خۆی لە ڕاستی ئەم جۆرە بەرنامانە گرنگیەکەی لەوەیا بەرجەستە ئەبێ کە ئەو بابەتانە ئەخاتە ڕوو کە پەراوێز خراون. یەکێ لەو بابەتانەی کە لە ئێستا و لە لە ناو نەتەوەی ئێمە و کەلتوری ئێمەیا باو نییە، قسەکردنە لەسەر توێژینەوە پێش ئەوەی توێژینەوە بکەین. هێشتا ئێمە ئەو کەلتورە نەچەسپیوە لای ئێمە کە ئەو کارانەی ئەیکەین لە بوارە جیاوازەکانا پشت ئەستوور و پشت بەستوو بێ بە توێژینەوە. بەڵکو ئێمە هێشتا بڕوامان وا نییە کە توێژینەوە کە چەندێک گرینگە لێی تێنەگەیشتووین، ئیشمان بۆ نەکردووە. جا بە بڕوای من هەر کارێک و لە هەر بوارێک کە ئەکرێ ئەگەر توێژینەوەی لەگەڵا بێ نیسبەتی سەرکەوتن و پێکانی ئامانجەکەی گرنگترە و زووتر بەدی دێ. بۆیە من پێم وایە نەک لە ئەم هەرێمەی ئێمە و ئەم شارەی ئێمە، بەڵکو لە شەرق ئەوسەتا، لە ڕۆژهەڵاتی ناوەڕاستا هێشتا بە تەواوەتی ئەو کارانەی ئەکرێ پشت نابەستێ بە توێژینەوە، بەڵکو پشتە بەستێ بەوەی کە بڕوام وایە وایە، کە من پێم وایە وایە، کە ئەم شتانە بەڕاستی. مامۆستا گیان بمبورە پێتە بڕم وەڵای حەزەکەم لێرا قسەیە بکەم باشە بۆ نە لە توێژینەوە ئەترسین ترسەکە لە کوایە؟ توێژینەوە لە ڕاستیا وەکو چەمک و تەعریف ئیشەکەی ئەوەیە کە ڕاستیەکان دەرخا و باشە ئێمە هەموومان ئەزانین بەربەستەکان توێژینەوە لاببا. دوو شتە گریمانەیەک هەیە و مانەوێ بیسەلمێنین وەکو پیرۆنی گریکی ئەڵێ ئەڵێ من گومان لە هەموو شتێک ئەکەم لە سێ شت نەبێ ئەگەر یەکێک فێری شتی کردم ئینکاری لێ ناکەم ئەگەر مەلەم نەزانی خۆم هەڵنایەمە دەریایەکەوە ئەگەر زلەیەکیان لێیام ناڵێم ئێشی نەبوو. بەڵێ. بە دیوێکا توێژینەوە ئیشە ئەکا، دیوێکی تریان ئەوەیە گەر کێشەیەکمان هەیە و چارەسەری ئەکەین. ئێمە ئێستا حالیەن ڕووبەڕووی کێشەیەک بووینەتەوە پێوترێ ڕاهێنان. باشە ڕاهێنان دەست پێ ئەکا توێژینەوەی لەگەڵا نییە، کۆتاییشی پێ بێنین هەر لەگەڵیا نییە. بەڵام من ئاگادارم بەڕێزە تۆ ئێستا تەوان با من لێرا جێی خۆیەتی پێش ئەوی هیچ شتێ بڵێم من بینەرانی بەڕێز مامۆستا سیروان وەکو توێژەر پێش ئەوی کە مامۆستا بێ و پێش ئەوەی ڕاهێنەر بێ و مامۆستا لە چەندین زانکۆ وانەی وتووەتەوە لە پەیمانگاکان زۆربەیان وانەی وتووەتەوە یەکێکە لەو توێژەرانەی کە من وەکو خۆم زۆر سوودم لێ بینی بەس بەڕاستی مامۆستا ئەتوانم بڵێم ئەلف و بێی خۆشەویستی من بۆ توێژینەوە لە بەڕێزتەوە سەرچاوەگرە و با بمێنێتەوە بۆ بۆ مێژووش پێم خۆش بوو هەر ناوی بڵێم کەسێکی کەش هەیە بەس ئەو کەسە بێ خۆی بێت ئینجا ئەیڵێم ئەویش هەر هەمان شانس بەرکەوتووە کە ڕۆژە لە ڕۆژان مامۆستام بۆ بەڕێزیشت هەروەها. سپاست. مامۆستا سیروان ئەمەوێ بگەڕێینەوە بۆ ئەوە ئێمە ئەم دوو شتەمان هەیە کێشەیەکمان هەیە یان چارەسەرێکەین یان گریمانەیەکمان هەیە و ساغێکەینەوە. بەڵێ. ئێمە بۆ لە گریمانەکردنا یەکسەر پێش وازعەکە ئەکەوین یەکسەر ئەڵێین ئەم شتە خراپە من پێم وایە من حەزم لێ وابێ یان تۆ هیچ نازانی یان تۆ شت زۆر ئەزانی یان یەکێک زۆر ئەبەینە کەشکەلانی فەلەک یان زۆر فڕینە خوارەوە لە کاتێکا توێژینەوە زۆر هاوسەنگە زۆر بێلایەنە ئێمە ئەزانین کەسایەتی توێژەر هەر بەڕێزیش چەند جار گفتوگۆمان لەسەر کردوە توێژینەوە ئیشی کەسانی بێلایەنە. ڕاست. من حەزەکەم تۆزێ قسەم لەسەر ئەو بێلایەنیە بۆ بکەیت. خۆی توێژەر ئەبێ بابەتی بێ. ئەبێ کەسێکی مەوزوعی، بابەتی بێ و کەسێک بێ ورد بێ، کەسێک بێ ئەمانەت پارێز بێ. واتە بە تەعبیرێکی تر ئەم کەسە یا بە مانا ماناکردنەوەیەکی تر بۆی، ئەم کەسە لایەنگیری و لایەنداری نەکا بۆ شوێنێک. بۆ نموونە زۆرێک لەو توێژینەوانەی کاتی خۆی لە سەردەمی حیزبی بەعثا ئەکرا لەم وڵاتە بە لایەنداری بوو بۆ حیزبی بەعث. یانی ئەیوت ئیشتراکی باشە، بێ ئەوەی توێژینەوە بکا، ئەیوت ڕەئسمالی خراپە، ئەیوت ئەم ئەم هاوبەشەکییە باشە. بۆیە خەڵکی توێژەر ئەبێ لایەن یانی لایەنداری نەکا بۆ لایەنێک، بەڵکو لایەنداری بکا بۆ ڕاستی. خۆی ئەسڵی توێژینەوەش ئەوەیە کە تۆ مەعریفەیەک دەربخەی و ڕاستییەک دەربخەی و بگەی بە دەرئەنجامێک وەکو ئەو توێژەرانەی کە لە جیهانا کردوویانە. بەڵام لە ڕاستیا توێژینەوە یەکەم هەنگاوی مامۆستا ڕێواز ئیشکردنە لەسەر تێبینی. لە تێبینیەوە دەست پێکا. بە چی کۆتایی پێ دێ؟ بە نەتایج، بە دەرئەنجام. ئێمە هیچ کاتێک دەستمان نەبردووە بۆ قۆناغەکانی توێژینەوە، دەرئەنجاممان دەرخستووە. بۆ نموونە ئەم ڕاهێنانەی کە باسمان کرد، هەموو هەموو جیهان ئەزانێ کە ڕاهێنان باشە. ڕاهێنان شتێکی باشە، بەڵام ئەمە ناکاتە ئەوەی کە من بێم پڕۆسەیەکی ڕاهێنان ڕاستەوخۆ بخەمە ناو بوارەکە و بێ ئەوەی هیچ توێژینەوەیەکم بۆ کردبێ کە بزانم ئەمە کاریگەریەکەی چەنە. ڕەنگە ئەمە کرابێ، لە ڕاستیا من ڕێگەیەکی وا نەوتنەوەم هەیە، ڕەنگە لە وڵاتێک کاریگەری زۆر باشی هەبووبێ، ئەندازەی کاریگەریەکەی زۆر جوان دەرکەوتبێ، بەڵام ئایا لە ژینگەی کوردستان، لە ناو ئەم مەنهەجەی کوردستان، لە ناو ئەم پڕۆگرام و. هەلومەرجەی کوردستان تا چەندێک کاریگەریەکەی هەبێ. بۆیە لەوانەیە ئەگەر دەرمانێک بۆ تۆ چارەسەر بێ خۆ مەرج نییە بۆ منیش هەمان چارەسەر بێ و دەرمانە ڕەنگە زیانم پێ بگەێنێ. بۆیە من بڕوام وایە کەسێتی توێژەر زۆر گرینگە بۆ بۆ دەرخستنی ئەو ڕاستیانەی کە کۆمەڵگا پێویستێتی چونکی لە نەتیجە توێژینەوەکانە هەندێک جار ئەچێتە خزمەتی چەند مامۆستا کەسێکەوە. من یەک شت تێگەشتم ترسێکم بەدی کرد لە قسەکانتا بە داوای لێبوردنەوە ئەیڵێم ئەمە یانی ئێمە یەکسەر کاڵی توێژینەوە مادەم باسی چارەسەر و دەرمانت کرد ئێمە زۆر جار نەخۆشیش ئەکەین باوەڕمان نە بە دەرزی هەیە نە بە دکتۆر هەیە نە بە چون بۆ ڕاست. ئەمە تۆزێ ئەمە ئەم ترسێنێت یان لێو ناشارمەوە با تۆزێ ڕاستگۆ بم لەگەڵتا نەک تۆزێ هەڵێم زۆر ڕاستگۆ بم مامۆستا من ئەمەوێ بڕێک ئەمە بەرینەوە بۆیە تۆ لەبەری کە خۆت ئێستا ئەوەنەی کە ئاگادارم سەرقاڵی چەند جۆرێک لە توێژینەوەی بەتایبەت لەسەر بواری پەروەردە و ڕاهێنان ئێمە بەختی ئەومان هەیە ئاگامان لەوە هەیە لە دوو تەرەفە تۆ خەریکی لایەکیانە تۆ ئەزموونەکە وەکو مامۆسایەکی ڕاهێنەر ئەمە جێ دەستت دیارە و هەموومان ئەزانین کاریگەریەکەی چۆنە و پێویست بە قسەکردن ناکات لەمەیانە. لایەنی دووهەمیان ئەوەیە توێژەریشیت و توێژینەوەکی لەسەر هەمان پرۆسە. ڕاستە. تەکلیفت لێیەکەن ئەوە بکەیت، داوات لێیەکەن، ئیجبار دەکەن، ناچاریت. من مامۆستا ڕێباز بمبورە وا قسەم هێشتا کرد. هێشتا بەڕاستی ناتوانم خۆم خۆم بخەمە ئەو خانەی کە ناوی خۆم بنێم توێژەر یا توێژەرێکی باش. زۆر لە هاوڕێکانم لە زانکۆکان و لە کایەکانی تری پەروەردە لە کایەکانی تری بوارە جیاوازەکان تەنانەت لە پەروەردە کاری زۆر باشەکەن و توێژینەوەی زۆر باشەکەن. توێژینەوەکان من خەمێکم هەیە توێژینەوەکان لە پێناو ئەوە بێ کە تۆ بڕوانامەی پێ وەرگری تەنها فقط تەنها بۆ ئەوە دا یا بۆ ئەوە بێ کە پلەت بەرز بێتەوە بە خاتری ئەوە نەبێت کە کە دەست خەیتە سەر برینێکی زانستەکان کۆمەڵگا شتێک بە ئاراستەیەک چاپ بکەی یەعنی زۆرێک لەو توێژینەوانەی ئێمە هەمانە لەم وڵاتە لەم هەرێمە دووبارەکردنەوە و چاولێکەریە بۆ نمونە خانوویەک تۆ بە بلۆک دروست کردو ئەو هەمان شتەکاتەوە بە خشت دروستێکە ڕاستە ئەمەش ڕەنگە گرینگ بێ بەڵام هێندە گەورە و گرینگ نییە کە هەبێ بۆ بەنیسبەت ئەوەش کە من بەڕاستی خۆم لە بوارەکە لە ناو بوارەکە کارەکەم لە ڕاهێنانە حەزەکەم بزانم ئەو کاری ئێمایکەین چەندێک کاریگەری هەیە و چەندێک گرینگە و چەندێک شتە گۆڕێ لەم وڵاتە بۆیە من پێم وایە ئەو شتێک کە تۆ بە دڵتە بێ کە ئیستا من باسیەکەم ئەوەیە کە ئێمە لە نێوان کەلتور و لە نێوان توێژینەوە و لە نێوان ڕاهێنان چ پەیوەستیەک دروست بکەین. کەلتور مامۆستا ڕێباز کۆی ئەو عادەت و تەقالید و بیر و باوەڕانەیە کە کۆمەڵێک کەس بڕوایان پێیەتی بۆتە بەها تیایانە بەڵام توێژینەوە هەندێک جار ئەمانەشە گۆڕێ توێژینەوەیەک دەرێخا کە کە ئەم کارە بەم دیوەیە باشە ئیتر کۆمەڵگا مە ڕێک وردە وردە لێی ترسەکەی منە مامۆستا دوورەکەوێتەوە. ئامە بەڵێ. و شتێکە من هەر لە یەکسەر کە قسەت کرد هەستم پێکردی ئێمە ترسمان هەیە لەم گۆڕانکاریە بۆ باوەڕمان وایە توێژینەوە ئەبێ بە بە هۆکارێک بۆی کە من و تۆ داببڕێ لە کۆمەڵگا بۆ ئەبێ وای لێبێ لە توێژەرەکان بترسین بۆ حەز ناکەین بە دوای ئەسڵی شتەکە بگەڕین بۆی بزانین من جارکیان بیرمە لە یەکێ لە وانەکانی بەڕێزتا باست لە میتۆدی سنگاپوری کرد بەڵێ. خۆ سنگاپوری وەکو میتۆد سەیریکەی ڕەنگە زۆر ڕەق و تەق و وشک بێ بەڵام کاتێک کە فراوانیەکەی توی بیتۆ بۆ مۆدێلەکە بۆ زۆر شتی تریش باشە ڕاستە. ئەکرێ ئێمە لە ڕێیەکی کەوە بۆی بچین وەنیە بەڵێ. بیکەین بە توێژینەوەیەک کاریگەری میتۆدی سنگاپوری لەسەر کۆمەڵگای ئێمە چیە؟ ڕاستە. بەس بۆچی ئەمە نابێ بە کێشە لای ئێمە بەڕاستی یانی من ئەمەوێ لەوە تێبگەم بۆ نابێ بە کێشە؟ خۆی مامۆستا ڕێباز ئەگەر تەماشای سینگاپوری بکەین یا سینگاپور بکەین کاتێک زانی لە فێربوونە لە فێرکردنا لاوازە هەستا دەستی بر بۆ توێژینەوەکان وەکو وەکو جیرۆم برۆنەر و هاوڕێکانی کاتێک ئەمانە خەڵکی پسپۆڕ بوون لە بواری دەروونناسی لە بواری پەروەردەیی هەستا ئەم توێژینەوانەیانی ئەوانی خستە بواری جێبەجێکردنەوە کە لە پێشا لە سەرەتاوە کە ئەمان باسی ئەم توێژینەوانەیان کردووە و خستویانەتە مجەلاتەوە و بە کۆمەڵگایان ناسانوە خەڵک بڕوای پێ نەکردوون لەبەر وەک تۆ فەرمووت خەڵک لەو گۆڕانە ئەترسێ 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 باش نەبێ و حەز ناکا لەو لەو چوارچێوە دەرچێ کە هەیە هاتێک سنگاپور لە بواری تەعلیما ئاوا پێشکەوتووە بەهۆی ئەوەی کە توێژینەوەیەکی بینیوە ئەم توێژینەوە کاریگەری شتێکی بۆ دەرخستووە شتەکەی جێبەجێ کردووە فعلەن ئەمان نەتیجەی بەدەست هێناوە یان لە ئەمریکا وڵاتی یەکگرتووەکانی ئەمریکا بۆ بۆ بە بە مەڵبەندی هێز ناسراوە لەبەرئەوەی خاوەنی گەورەترین توێژینەوەن لە دەیان بوارەکانی فەزا تینتاکیان هەیە. گەردوون، ناسای دەنیا هەیە تینتاکیان لە هەیە. بواری تێسلا، لە بواری ئەپڵ، لە بواری تەکنەلۆژیا، یان یان چین لە لە بواری هواوی یا مەسەلەن یەیتەوە سەر ئەملا بۆ بۆ یابان لە لە توێتا و نازانم چی ئەمانە هەمووی دەرەنجامی توێژینەوە بوون کە کراون. یانی ئەمانەی کە لە کۆمەڵگا پێشکەوتنێک ڕووی داوە مرۆڤ لە ئەشکەوتەوە لە ئاگرکردنەوەکەوە گۆڕاوە بۆی کە ئێستا گەیشتووە بەمە بە توێژینەوە چووە بەڵام مەرج نییە توێژینەوەکە لەسەر وەرەقە بووبێ و لەوە چونکە ئێمە ئەڵێین توێژینەوە لە بەس لە سادەترین شێوەیە تێبینی کردن و گەیاندنی ئەو تێبینیە بە دەرەنجامێک بۆیە ئێمە بۆ نمونە فلیمینگ ئەلیکساندەر فلیمینگ لە 1928 تەبقێکی جێژ لە تاقیگەکەی خۆیان بەکتریا کاتی زانی نمووی فطریات لە دەورێتی گەشەی کردووە لەوە پەنسلینی هێنا مامۆستا لەوە مضادی حەیەوی هێنا کە هەموو جیهان ملیۆنان خەڵک ڕزگار بوو لە نەخۆشیە بەکتریاکان ئەمە بە سوتفە بوو بەڵام تێبینیەکە سوتفەکەی دۆزیەوە بۆ ئێمە ئەڵێن ئەو شتانەی کە ڕوودەن زۆرجار بە ڕێکەوتن بەڵام ئافرم بۆ توێژەرێک بۆ کەسێک بۆ وردبینێک کە ئەو تێبینیە ملاحەظە ئەو تێبینیە بدۆزێتەوە بیکات بیباتە بابی ئەوە کە خزمەتی کۆمەڵگای پێ بکات. ئێمە کێشەیەکی ترمان هەیە لە ڕووی کەلتوریەوە لەبەروی کە دایکان باوکان مامۆستاکان ناڵێم بە گشتی ئەمە ڕێژەییە ئەم شتەی کە من ئەیڵێم زۆر چاودێری توێژینەوەکان ناکەین یان ڕەنگە بەلامانەوە گرنگ نەبێ من خۆم وەکو باوکێک قسە بکەم لێرەیە زۆر گرنگ نەبێ بەلامەوە مەبەستم نیە خۆم وام خۆم ڕەنگە ڕێ بە خۆم نێمەنێشت بەڵام ئەمانە کاتێک کە بەدوای توێژینەوەکانە ناڕۆن و کاریگەریەکانیان و ئاسەوارەکانیان ناخوێنینەوە ئیتر چاوەڕێ ناکەین توێژەرێکیشمان هەبێ پێمان بڵێ دۆخمان بۆ وایە کاتی ئەوە نییە ئێمە لە پرۆسەی پەروەردە بە گشتی و لە ڕووی کەلتوورییەوە ئەو کاریگەریانە لە ڕێی توێژینەوە پیشانی بەین، ئیتر ئەم ترسە پێویست ناکا. شتەکە ئەوەنەش قورس نییە و ئەوەنەش مەترسیدار نییە، تەنها وەکوو بەڕێزت فەرموو سەرنج و تێبینییەکانمانە وای لێ بکەین گوێ لە یەکتری بگرین بزانین چیمان پێویستە. باشە کێ ناڵێ ئێمە توێژەرێکمان نییە و ئەتوانێ میتۆدێک دابنێ و ڕەنگە پارەشی پێ پەیاکەین لە داهاتووە، مارکێتینی پێ بکەین. بۆچی ئێمە نامانەوێت وەکو وڵات زۆربەی وڵاتانی کە دۆخیان خراپ بوو ئێستا لە کێبڕکێن لەگەڵ ئەمریکا و لەگەڵ سین و ئانا منافەسە ئەکەن خۆ وڵاتانە نەوتیان نییە مەسەلەن داهاتیان خراپە ڕەنگە ژینگەشیان زۆر گونجاو نەبوو بێ بەس بۆ ئێمە نامانەوێت دەستکاری ئەم ژینگە مەنگە بکەین ڕاست. من هەموو جارێک ئەڵێم ئەڵێم توێژەرەکان بۆیە گرنگن بۆی کە ئەو گۆمە مەنگەمان بۆ بشڵەقێنن پێیان بڵێن کاکە تۆ ئەمەت تاقی کردۆتەوە خراپ بووە کاتی و هاتوە لەمە وەرە دەرەوە با ئەمەش تاقی کەینەوە بەڵام من پێش ئەوی تاقی بکەیت تۆم بە بێ سەبەب تاقی کردەوە بەس ئەم جارەیان ڕێنمایی کارمان لەگەڵایە خەڵکێکمان هەیە شارەزایە خەڵکێکمان هەیە ڕاهاتووە هەر بە نمونە بیڵێم ڕاهێنەرەکانی خۆمان 200 ڕاهێنەرمان هەیە لە شاری سلێمانی وەنیە نزیکە لە 200 گەر و ژمارەیەش نەبێ بەڕێز زیاتر ئاگادار ناکرێ ئەم خەڵکە شارەزایانەی خۆمان وا لێ بکەین سوودیان لێ وەگرین کێ ناڵێ ئێمە نابینە ساحێبی مۆدێلێک لە پەروەردە. ڕاستە. ئێمە لە قۆناغی یەکەما مامۆستا ڕێباز. ئەتوانین ببین یان ناتوانین عەفوم بکەیت. یەعنی بۆ نا؟ خۆ ئەوانەی کە مۆدێلێک یا میتۆدێک یا ڕێگەیەکیان داناوە خۆ لە کوێوە هاتوون؟ لەم سەر زەوییەوە لەم موجتەمەعانەوە بگرە مامۆستا ڕێباز من هەمیشە ئەڵێم ئەو شوێنانەی کە ژینگەی لەبارن بۆ هەڵقوڵانی شیعر و بۆ هەڵقوڵانی نووسینێک بۆ هەڵقوڵانی ڕێگەیەکی وانە بۆ هەڵقوڵانی زانستێک مەرج نیە ئەو شوێنانە بن کە شوێنی گونجاو بن، کە شوێنێک بێ کە وڵاتێکی سەلامەت و ئاسایش بێ، زۆر جار لە ناو شەڕ و تەنگەشەکانا زانستێک دێتە دەرەوە، زانستێک لە دایک ئەبێ، لە لەوانەیە توێژینەوەیەک لە دایک ببێ، بۆیە ئێمە کاتێک کە باسی خۆمان ئەکەین هەمیشە خۆمان وا بینین لە سەرەتاوە وەک تۆ فەرمووت بڕیارمان داوە خاوەنی ئەوە نین، ناتوانین ببینە خاوەنی و ناتوانین ئەوە بین، بەڵام قسەکە لێرە ئەوەیە پێش ئەوەی دەست بەرین بۆی کە من خاوەنی مۆدێلێک، میتۆدێک، ڕێگەیەکی وانەوتنەوە ببم وەکو سیروان، وەکو ڕێباز، وەکو هاوڕێکانمان، بیر لەوە بکەینەوە ئەو ڕێگایانەی کە هەیە چی لە من ئەگۆڕێ؟ ئایا من توێژینەوەیەک نەکەم بزانم ئەگەر مناڵەکەی من ڕێگەیەکی وانەی لەگەڵا بەکاربێنم چی ئەگۆڕێ لە ئەنجامی فێربوونەکەی؟ ئێمە چی ئەکەین؟ پرۆسەی چی ئەکەین؟ سێ سێ کارەکەین لە ناو پەروەردەیا، مەعریفە، لەگەڵ لای مناڵەکە زۆرەکەین چونکی مەعریفە بنەمایە بۆ هەموو هەموو ئەوانی تر کارامەی و skill ی مناڵەکە زیاد دەکەین تەلەبەکە قوتابیەکە زیاد دەکەین خەڵکەکە زیاد دەکەین ئەی ئێمە بۆ ئەو هەموو یعنی منە پرسم ئەو هەموو قوتابخانە و مەڵبەندە و ناوەندەمان بۆ دروست کروە پارەی تیا سەرفەکە حکومەت خەڵک بایکۆتی لێکا خەڵک مشکلەی هەیە بۆچی ئەم پارەیە سەرفەکە ئەی بۆ ئەوە نییە تاکێکی تەندروست پێشکەشی کۆمەڵگا بکەین ئەی تاکی تەندروست کێیە ئەو تاکەیە کە مەعریفەی باش بێ، کارامەیی باش بێ، لایەنی ویژدانی باش بێ، هەموو ئەوانەی کە وەختی خۆی خەڵک توێژینەوەی کردووە وتویەتی ئا ئەم لایەنانە باشە، سەلماندوێتی باشە، کە ئێمە بڕوامان پێ کرد و هاتووین دامان ناوە، ئیستا ئیشمان لەسەر ئەوەیە ئەم پرۆسانە چۆن بە ئاسانترین شێوە بگەیەنین بە قوتابیەکەمان، بگەیەنین بە مناڵەکانمان، بۆیە رێگەکانی وانەوتنەوە هێندەی ئاسانکارییە. چێژە، خۆشییە، خێراکردنە، کەمکردنەوەی ماندووبوون و جوهدە. مامۆستا ڕێباز تەمەشا بکە مناڵی ئێمە، خۆمان خۆمان تەمەشا بکەین، مناڵی ئێمە چەندێک ماندوو بووین بەوەی کە بە زۆر فێرم کا ڕەگی دووجای 28 ناشتوانێت فێر چەنەکە، بێت. نازانم ئێکس توان حەوت نازانم ئەو ئەو ژما یان مەسەلەن بۆ بۆ خوێندنەوەی کتێبێکی گەورە هەزاران دێڕ شیعری زمانێکی تر ئەمانە یانی ڕاستە بۆ مەعریفە گرینگە بەڵام ئەو زۆرە ئەو زۆرکردنەی کە لە منی ئەکەن چی لێ بەرهەم دێ بۆیە ئەم ئەمەی کە ئیستا ئەڵێی هەم پرۆسەی ڕاهێنان هەم توێژینەوە ئەم بارگرانیانە لابا دەست ئەخاتە سەر ئەو برینانەی کە کۆمەڵگا هەیەتی چونکە کۆمەڵگا نازانێ ئەمە بارگرانیە بەڵام ئەگەر کەسێکی توێژەر بێ بڵێ ئەمە دەرئەنجامی ئەم کارە وا ئاسانترە لە باتیەوەی درەوەکە بە داسێک بکەم بە ئامێرێک بیکەم کارەکەم بۆ ئاسانەکا ئەم کەلتورە گۆڕێ بۆ لە کەلتوری کوردیا ئێستا درەو بە شێوەی دەست نەماوە خۆ کەلتور بوو خۆ بەشێک بوو لە کەلتور خۆ بەشێک بوو لە کارکردن بۆ گۆڕاوە حەتمەن توێژینەوەیەک ئالەتێک ئامێرێک هێناوێتی ئەم ئیشەی کردووە کە کە ئەم کەسە بڕوای گۆڕا بەرامبەر بە کارەکە ئەی وەرە بێنین گەورەی کەینەوە بۆ پەروەردە مناڵەکەی من چۆن باشتر فێرە بێ چۆن باشتر گەشە ئەکا دوو شتی پێویستە توێژینەوە کە چۆن پێویستێتی ڕاهێنان کە ئەو جێبەجێ بکەم دەست خۆش. بۆیە ئێستا ئێمە و توێژەران یعنی ئەبوایە دابڕاین پەیوەستیی لێکی. باشترمان هەبێ جۆرێک لە هەر دابڕان یعنی هەیە. بەڵێ بەڵێ ئێمە پێشتریش لەگەڵ جەنابتا زۆر جار گفتوگۆمان کردووە کۆمەڵگا هەمووی دابڕاوە لە یەک یعنی مەعقول نییە وەزارەتی داد دابڕاوە لە لە خوێندنی باڵا لە پەروەردە پەروەردە دابڕاوە لە خوێندنی باڵا لەوانەیە خەڵک بڵێ وا نییە بەڵام دەیان بەڵگە هەیە لەسەر ئەوەی کە ئەمانە هەر ڕەبتیان بەیەکەوە زۆر کەمە هەر باشە پشتگیری من بۆ مناڵ قسەکەی بەڕێزت، دەیان توێژینەوە لە زانکۆکان دەرەچن، بەڵێ. کێمان ئیخوێنینەوە؟ کامیان سوودی لێ بینرێ؟ خۆ ڕەنگە شتی زۆر باشیشیان تیا بێت ئوستاز یانی با بیرمان لەوەش نەبرێ یانی بڵێین بەس بۆ ناچێتە ناو خەڵکەوە؟ من حەزم نەکرد ئەمە بگێڕمەوە بەس ڕات کێشام یانی بۆ ئەمە ئێمە لە یەکێک لە زانکۆکانی عێراق توێژینەوەیەکی زۆر گرینگ کرا لەسەر یەکێک لەم قەزایانەی شاری سلێمانی بۆچی کرا لەسەر فراوانبوونی شار بوو تایبەت بوو بە بۆی شار چۆن فراوان ببێ لە توێژینەوەکە کە چەندین پرۆفیسۆری ئیشەکەیان تیا کردبوو لەگەڵ کەسێک کە لەوێ با بڵێین توێژینەوەکەی کرد بۆیان دەرکەوت بەشی ڕۆژ ئاوای قەزاکە بە کەڵک نایە بۆی کە زەوی تیا تەوزیع بکەی و بینا و خانوو و شوقەی تیا بکەی بۆ لە بەروی لە ڕووی جیۆلۆجیەوە لە ڕووی خاکەوە لە ڕووی باوە لە ڕووی کۆمەڵێ هۆکارەوە بەشی ڕۆژهەڵاتی زۆر گونجاوە بۆی بینا و کاری تیا بکرێ و با بڵێین مۆرفۆلۆجی شار و ئەوانە گونجاوترە ئەو توێژینەوە زۆر گرینگ بوو بردمان بۆ شارەوانی قەزاکە خۆم خۆم بردم بە دەستی خۆم لەگەڵ هاوڕێکەم هی من نەبوو هی ئەو هاوڕێم بوو بردمان و پێشکەشمان کرد و مانیسا هەر شتێکی گەورە گۆڕین هەر دوای دوو سێ مانگ لەو شوێنە تەوزیعان کرد کە ئێمە ئەڵێین خراپە لەو شوێنە یعنی نەک توێژینەوەکان گوێ لێ نەگرتین بگرە بە پێچەوانەشیانەوە کرد یعنی ئەم وڵاتە کوشتەی ئەوەیە نای سوقرات بەکارێنین هەر کە لێشمان قەوما ناوێ بین یەکەمین توێژەرە گەر دەهێنین لە ڕووی مێژووێ بچینە بۆ ئەکادیمیاکەی ئەفلاتون بەڵێ قەدمۆس یعنی ئەکادیمیا بەڵێ یەکەمین دەزگای ئەکادیمی کە میتۆدی سوقراتی تیا خوێنرێت و دیداکتیکی تیا کرێ کێیە ئەفلاتونێکە یانی بە میتۆدی سوکراتی کە من هەموو جارم زۆر ئەچمەوە بۆ یۆنان نازانم هەموو بەرنامەیەک متابعە بکەین من زۆر حەزم لەو عالەمەیە لەبەروی بنچینەی شتەکانە بناغەکەی تێنەگەی دوایی نابێ من ئامادە نیم دیالۆگی سوکراتی لەگەڵ کەسێ بکەم کە هونەری پرسیارکردن نازانێ ڕاست من ئامادە نیم دیالۆگ لەگەڵ کەسێکا بکەم لەوانەیە مەترسی لەسەر ژیانم دروست کا ڕاست. ئامادە نیم پرسیار لە کەسێ بکەم کە بە مەترسیم بزانێ. کەواتە ئێمە بۆیە پرسیارەکەین ئەمانەوێ لە یەکتری فێر بین. بەڵێ. هەر ئەم جۆرێک لەم گفتوگۆی من و بەڕێزت بۆ ئەوەیە کە لە یەکتری فێرەبین. یانی بە جۆرێک ئەخز و عەتا وەخس وەرگرتن و بەخشینە. ڕاستە. ئەر کاتێ ئێمە لەم بەخشین و وەرگرتنەی نەدەرەوە ڕۆحێکی خۆبەزلزانیمان تیا دروست ئەبێ وازانین مە هەموو شتێک ئەزانین. ڕاستە. وازانین ئێمە هەرچی کتێبە خوێندوومانەتەوە، ئەمە هەموو سەرچاوەکانمان لایە، توێژینەوەمان پێویست نییە، ئەوەتا خۆمان حەکیمین ئەتوانین دەردی خۆمان چارەکەین. دێ هەر بگەڕێینەوە بۆ ئەو سەردەمانە، ڕێک سۆفیستەکانمان یەتە بەرچاو. سۆفیستەکان بەرامبەر بڕێک پارە وانە بە مناڵی خەڵک ئەڵێن. یەکەم مێژووی لێدانیش هەر ئەگەڕێتەوە بۆ ئەوان. مناڵێکی هێناوە بردوویەتیە ژوورەوە، باوکی وتویەتی فێری مۆسیقایەکە فێر نەبووە. شوڵێک هێناوێتی لە بنی پێی لە ژوور جیقێکیان لێوە دەرەچێ دەنگی گەردیەوەیە ئێ وتوێتی ئەمە جن چۆتە گیانیەوە ئەمە دوای یەتە ناو ئایینەوە ئەچێتە ناو پەروەردەوە ئەچێتە ناو فێربوونەوە ترس و ڕاڕایی و قەلەق. وەی مامۆستا ڕێباز ئایینیش موخاتەبەی کەلتوری کردووە عادات و تەقالیدی خەڵکەکەی کردووە ئایین کە هاتووە زۆر جار ئایینەکان چیان کردووە بە پرسیار دەستیان پێ کردووە یعنی هەمیشە ماڵین پرسیار ئیبداعە پێش ئێمە وتویانە ئێمەش دووبارەی ئەکەینەوە پرسیار داهێنانە وەڵام هەمیشە حازرە. بەڵام مامۆستا گیان بۆیە هەم سۆفستایەکان هەم تایپی مەدرەسەی فەیلەسوفەکان بەڵێ یۆنانەکان فەیلەسوفەکان بەڵێ پێش ئەوان لە حەزاڕاتی میسرەکان باڵێ و بەڵێ کۆنەکان میزۆپۆتامیاوە. هەتاکو ئێستاش کەرستەیەکی سەرەکی وروژاندنی مێشکی خەڵک و بیرکردنەوە پرسیارکردن بووە بۆیە هەمیشە پرسیارکردنیان کردووە بە کەرستێکی زۆر گونجاو باش بووی بۆی خەڵکی بەوەش خۆی بێتەوە حتا ئاینەکانیش پرسیار کراوە ئایا ئەمە تۆ ئەکەی بۆ ئەیک بۆ نمونە لە من من خۆش نییە باسی ئاین بکەین بەڵام زەرورە با مادام باسی هەندێک لە یۆنانەکان نە بمبورە مەبەستم ئەو حاڵەتە بوو بەڵێ یانی. ئیستا حەزرەتی ئیبراهیم کاتێک بتەکان ئەشکێنێ ئیتر ئەگەر هەر باگراوەندێک هەیە لێرەیە پێی ئەڵێن کێشکانی ئەڵێ بتە گەورەکان بۆ ئەوێ مخاتەبەی مێشکی خەڵک بکە ئەوێ ئەوێ خەڵکی بیر بکاتەوە کە ئەمە ئەمە چۆنە ئەم معامەڵەیە. خۆ مەبەستی نیە سوکایەتی بە نا نا ئەوانی تر سوکایەتی بکا نیە. بە عەکسەوە ئەوێ بیانخاتە پرسیارەوە. بیان بەڵێ بەڵێ ئاراستەیان کا بەرەو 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 شوێنێک. ئوستاز بۆ شوێنێکی زۆر باش هاتین. هەستەکەم ڕێک ئێمە ئەمانەوێ ئەمە بڵێین. توێژینەوە بۆیە گرنگ و کاریگەرە و کەلتور دروست ئەکا بێ ئەو پرسیارانە دروست بکا کە پرسیاری خەڵکن. ڕاستە. پرسیاری قوتابی تیا بێ و خوێندکاری تیا بێ، قوتابی مامۆستای پرسیاری مامۆستاکانی تیابێ، پرسیاری فەرمانبەرەکانی تیابێ، ڕاستە. پرسیاری بەڕێوبەر و کارگێڕی تیابێ، ئێمە پرسیار لە هیچیان ناکەین، هەر ئەژڵێین خراپە، یانی کەوا نازانم چی بکەین. کەوابێ نە توێژینەوەمان کردووە، نە نە دەستمان برۆ بۆ توێژینەوەیەک، نە توێژینەوەیەکمان خستۆتە ڕوو، کارێکمان دەست پێ کردووە. مامۆستا ئێمە ئەمە لە ئەمە لە زۆر جار کۆمەڵێ کێشەیە. سەردەمی جیاوازدا ژیاوین، باشە ئەگەر لە ساڵی نەوەتەکانا بووتە ڕۆژێک یە تەلەفیزۆن ئەخەمە گیرفانمەوە یان ئەتوانم لەگەڵ ئەمریکا بە سەوت و سورەت ڕاستەوخۆ قسە بکەم ڕەنگە گاڵتەیان پێ بکردایە ڕاستە. بەڵام هەر ئەو کاتی ئێمە گاڵتەمان پێ ها خەڵکان خەریکی توێژینەوە بوون و ئەم ڕۆژەیان بینا کردووە کە ئێستا بەکارێنین. جا مامۆستا ڕێباز لە نوێترین سکێڵەکان کە ئیستا وڵاتانی پێشکەوتوویشی لەسەر ئەکەن ئەڵێن چی؟ ئەمە قسەیەکی خۆشە ئەڵێ مناڵ ئامادەکە بۆ جیهان. ئێمە جاران مناڵ ئامادەکە بۆ کۆمەڵگا، بەڵام ئامادەی کە بۆ کۆڵان، ئامادەی کە بۆ فەرمانگەیەک، ئامادەی کە بۆی بژی. ئیستا نا، ئەڵێ یانی ژیان بە شێوەیەکی گەورەتر ئەبینە. ئەڵێ مناڵ ئامادەکە بۆ جیهان. بۆ؟ لەبەرئەوەی ئەم ئەگەر من و تۆ تەنها شەقام و کۆڵانێک و شارێکمان لێوە دیار بووبێ، لە دوورترین حاڵەت مناڵێکی چاوکراوە بین، وڵاتێک و دوو وڵاتمان لێوە دیار بووە. ئیستا مناڵی من و تۆ و مناڵانی ئەم سەردەمە مناڵێک لە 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 ڤەنزوێلا ئەبینن. مناڵێک لە لە چین ئەبینن، مناڵێک لە سووریا ئەبینێ، مناڵێک لە لەو پەڕی دنیا بۆ ئەم پەڕی دنیا ئەبینێ، مامۆستایەک ئەبینێ، ڕێگەیەکی وانە ئەبینێ و کتێبی بیرکارییەکەی ئەبینێ. بۆیە ئەبێ ئەم مناڵە ئامادە بکەم کە بتوانێ وەڵامی جیهان باتەوە، لەگەڵ جیهانا بگونجێ، نەک لەگەڵ بە تەنها لەگەڵ کۆڵانەکەی کەواتە کە قورسترە ئەرکەکەم. توێژینەوەکانیشمان نابێ abstract و مجەڕەد بن و تەنیا لەو شتانە بدوێن کە خۆمان لێی تێگەین. کاتی ئەوە هاتووە توێژینەوەکانمان باسی ئەو گرفتانە بکەن کە ئێستا هەمانە. ڕاست. بۆ نموونە ئێستا ئێمە لە سەردەمی زیرەکی دەستکرداین. مامۆستایەک سی چل ساڵ خزمەتی هەیە بەم مناڵە ئەڵێ تۆ هیچ نازانی فێر نابی لە بەروی کە مع العلم من و تۆ باشتر ئەزانین مناڵەکە لەوانەیە لە مامۆستاکە زیرەکتر بێ کۆمپیوتەر ئەزانێ ئەنتەرنێت ئەزانێ بازێکیان لە دیزاین ئەزانن بازێکیان لە مۆنتاج ئەزانن مامۆستاکە ڕەنگە ئەمەش نەزانێ بەس بۆ پێی وایە ئەم زیرەکترە لەو. خۆی لە ڕاستیا گەر مامۆستاکان لێم زویر نەبن گوێیان لەم قسەیە بێ هەموو جیلی ئێستا لە ڕووی تواناوە و لە ڕووی بەهرە و لە ڕووی ئەو بابەتانەی کە لە پرۆسەی فێربوون ئاخولێتەوە توانایان زیاترە مناڵی ئێستا توانای زیاترە ئەوەی کە جیاکاتەوە لە مامۆستا ئەزمونە بۆیە هەمیشە ئێماڵین کاتێک کە وەرزشێکەکەین مەرج نییە ڕاهێنەرەکە لە وەرزشەوانەکە بەهێزتر بێ لەوانەیە ئەو نەتوانێت 300 کیلۆ 200 کیلۆ هەڵگرێ بەڵام وەرزشەوانەکە هەڵێگرێ بەڵام کێ ڕاهێنەرێتی یان کێ مامۆستایەتی ئەو کەسەی ئەزموندارە کە نەیەلێ پشتی ئازاری بێ نەیەلێ پێی بڵێ چۆن هەڵی بگرێ ئەگینا لە ڕووی تواناوە مناڵەکە بەهێزە ئێمە لە نێوان دوو شتاین مامۆستا ڕێباز توانایەک لە من و تۆ و لە مامۆستایانی بەڕێزی من و تۆ و لە سەرپەرشتیارە بەڕێزەکان لە ڕاهێنەرەکان لە لە هەموو ئەو دەزگایانەی پەروەردە و خوێندنە هەیە ئەمە ئەزموونێکە لای من و تۆ هەیە توانایەکیش لە مناڵەکە هەیە ئەبێ لە یەک تێبگەین ئەبێ ئەم توانا و ئەزموونە یەک خەین بۆی بەرهەمێکی هەبێ ئێستا من تواناکەی خۆم ئەزموونەکەی خۆم پێ بوویمە مناڵەکەش تواناکەی خۆی ناگەین بە یەک ئەبێ هەردوو لامان لەوە تێبگەین کە ئەمە پێویستە. مامۆستا ئەمە لێرە سەر بەرەو ڕووی کۆمەڵێک گرفت بووینەوە هەر ئەمانە خۆی بابەتی توێژینەوەن ڕاستیەکەی مامۆستا چۆن لە ڕاهێنان تێگا و کەلتورە چۆن وەرەگرێ قوتابیەکانمان چەند وانەکان فێرەبن و لە کوێوە فێر ئەبن و پرسیارە دیداکتیکیەکان ئەتوانین هەموویان بکەین بەڕێوبەر و کارگێڕەکان چۆن تێگەن سەرپەرشتیارە بەڕێزەکان مامۆستای ڕاهێنەر خۆی ئەها ئەم هەموو خەڵکە پەیا بووە هەمووشی ئەگەر سەیری بکەی دیدگاکە وایە خزمەتی پرۆسەکە بکرێ مرۆڤ بۆ جیهان ئامادە بکەین و خۆت فەرمووت ئێمە نەک کەس بۆ جیهان ئامادە ناکەین بۆ ژیانی خۆشمان ئامادەیان. بۆ خۆشی خۆمان نەوەڵا. لە کاتێکا لە کوێی دنیا هەیە ڕاهێنان بێتە ماڵەوە بۆ لات بۆ شوێنی کارەکەت. فلسێکی تێ ناچێ یانی گریمان قازانجیشی نیە چی زەرەرێکت کرد بۆچی وا هەستەکەی کاتێ بە فیڕۆیە بۆ وا هەستەکەی دەرست ئەفەوتێ بەڵام ئەو هەموو کاتە بە یەک نیا پشوومان هەیە ئەفەوتێ ڕاستە. کەس گلەیی لەم کەلتورە نیە نانە خۆی هەڵە پەڕین جلی کوردی خۆمانە مشتی جوانن ئەشبێ هەبن باوەڕم وایە گەر شوێنێ خۆش بێ ئەمانەشی تیایە بەڵام بۆ ڕقمان بەس لەم شتەیە کە پێوترێ توێژینەوە ڕقمان لەو شتەیە کە پێڵێن ڕاهێنان ڕقمان لەو شتەیە کە بە پرۆسێسێکا بڕوا لانی کەم تۆزێ فلتەرینی شتەکان بکەین لانی کەم ناڵین هەمووی کۆنتڕۆڵ نا فلتەر فلتەر جیاوازە مامۆستا تۆ خۆت لە من شارەزاتری ئەڵێن فلتەری بکەین ناڵێن کۆنتڕۆڵی بکەین ئێستا پێمان عەیبە زۆر جار لە شوێن بڵێ ئەم شتە با کۆنتڕۆڵ کەین کۆنتڕۆڵ زیاتر هێزێکی دیکتاتۆران ئێمەش باسی بە دیموکراتیزەکردنی باسی بەڕێوەبردنەکەین ناوەندەکانی خوێندنەکەین ڕاست. چۆن دیموکراتیزەیەکی وای لێکەر کەسە و گوزارش لە وەزعی خۆی بکا ئێمە ناتوانین گوزارش لە خۆمان بکەین مامۆستای ڕاهێنەریش لەم بەینانەیا تیا ماوە یانی گوزارش لە خۆی ئەکا سەرۆی لێ عازێ گوزارش لەوە کا نازانێ چی لێ بکا یانی جۆرێک لە داخراوی پێوە دیارە پرۆسەکە ئەمە سەبەکە کلتورمان نییە لە توێژینەوەیە. خۆی مامۆستا ڕێباز یانی من پێم خۆشە دایمەن ئەو ئەو ڕەبتانەم زۆر پێ خۆشە جەنابت یانی پرسیارێکت کرد لە سەرەتاوە بۆ لە گۆڕانکاریە ترسی هەر هەمان وەڵام هەمان پرسیاریش توێژینەوە گرێتەوە توێژینەوە بەرەو کوێ ئاراستەتەکا بەرەو گۆڕانکاری. خەڵک بۆ لە گۆڕانکاری ئەترسێت؟ لە کۆنەوە فەیلەسوفەکان، خەڵکە زاناکان، توێژەرەکان، ئەوانەی کە لە بواری زانستا ئیشیان کردووە، پێغەمبەران، هەموو ئەوانەی هاتوون لەگەڵ بەشەریەت و لەگەڵ مرۆڤا ئیشیان کردووە، تەمەشا بکە خەڵکەکە دژی وەستاونەتەوە بۆ؟ تۆ بڕۆ بزانە حاڵی ئەوانەی کە کە ئیستا بۆ ئێمە سەرمای زانستین کە کە قسەیان لێ وەرەگرین سەردەمانێک کۆمەڵگاکەی خۆی دەری کردووە ڕەتی کردوێتەوە قبوڵی نەبووە بۆ هەمیشە مرۆڤ ئەترسێت ئەترسێت لەم دۆخەی ئێستا دەرچێت باش نەبێت حەزی پێ نییە بەڕاستی نازانێ خەمێتی بۆی ئەمە کارکردنێکی زۆرێوێ بە نیسبەت ئەم بێینەوە سەر ئەوەی ئەم ڕاهێنانە و ئەم بوارەی کە لێرە ئیستا بۆ بۆ خەڵک خۆشی ناوێ بۆ حەزی لێ نییە ئەزانی چەندین کەس لە جیهان ساڵانە پارەیەکی زۆر باش لەو موچەی کە هەیەتی لەو بوجەی کە هەیەتی لەو داهاتی کە هەیەتی تەرخانێکا بۆ ڕاهێنان یعنی تەرخانێکا بۆ ڕاهێنان لای ئێمە وەک تۆ فەرمووت ئێستا حکوومەتی هەرێم مەسەلەن پرۆژەیەکی هێناوە ئەم پرۆژەیە لەگەڵ مامۆستاکانە جێبەجێیەکە کەچی مامۆستاکان پێیان قوبوڵ نییە لەوانەیە ئەمە دوو هۆکاری هەبێ یەکێک لە هۆکارانە ئەو ترسە بێت لە گۆڕانکاری یەکێک لەو هۆکارانە من قەناعەتم بە مامۆستا نەکردووە کە ئەمە گرینگە من مامۆستایەک نەڵێم کە ئەمە توێژینەوەکەم فەرموو ئەمە مامۆستا با ئێمە نیسبەی هەموو کاریگەریەکەی ئەگەر من ئەمەم پێ نەبێ بە مامۆستایەک پێی بۆی بسەلمێنم کە ئەمە گۆڕانکاری لە ژیانی پیشەیی تۆ لە توانای قوتابەکە دروستەکا زۆر جار مامۆستاکە بڕوای بەوە نیە کە من ئەیڵێم بۆیە ئێمە ئەبێ لە قۆناغی قسەکردن و ئەوەی کە بڕوام پێ بکا بە کارێکی باشە دەرچین بۆی وەک تۆ فەرمووت بەرنامەکەی لەسەری کردووە ئێمە توێژینەوەی ئێمە نە بکەین بیسەلمێنین داتامان کە هەیە نە باشە. شیکاریمان هەیە داتاکان هیچ ئاماژەیەکمان نایەنێ تا شیکاری بکەین هەر ڕاستە. نیمانە تاقەتمان نییە کۆمەڵگایەکی ناڵین هەمووی ئەڵبەتە خەڵکانی وەکو بەڕێزتان هەیە و خەڵکی کەش هەیە لە زانکۆ لەگەڵ بەڕێزتا هاوکارن من ئاگادارم زۆر خەمخۆرانە و بەبی کەسیش داواتان لێ بکا خۆتان هەستاون بە ئەرکێک ئەرکێکتان بۆ خۆتان زیا کردووە با وا بڵێین ئەمە سەرمایەیە بۆ ئێمە ئەبێ ئێمە هانی خۆمان بین بە تایبەتی لەو شوێنانی کە ڕاهێن مەرکەزی ڕاهێنان وەکو بەشی ڕۆشنبیر بەشی بەشە ڕۆشنبیرەکانی دەزگاکان یان بەشی ڕاگەیاندنەکان تەلەفیزۆنەکان سایتەکان و ئەو بەشانەشی کە لەناو پەروەردەکانا هەن زیاتر خەمخۆر بن بۆ ئەم بابەتە ڕاستە. چونکە ئەگەر ئێمە دەرچەیەکمان هەبێ ئەبێ ئامارمان پێ بێ ڕاستە. ئەبێ داتامان پێ بێ ئەبێ ژمارە قسەی دنیا دنیای ڕەقەمە بە ژمارە قسەم لەگەڵا بکەی ئەم شتە کاریگەری چەنە ئێمە ئەم هەموو پارەیە سەرفەکەین ئەم هەموو ماندووبوونی مامۆستای ڕاهێنەر کوا ئامارەکانمان دروستە. من ئێستا ئەچمە قوتابخانەیەکەوە چوزانی من لەوێ چی ئەکەم ئیلا ئەبێ ئامارێک هەبێ دوای فیدباکێک هەبێ بیسەلمێنێ کە من لەم شوێنە کارەکەم ڕاستە. کارکردنەکەی منیش بۆ نەبێ بچم بەس مووچەیەکی پێ وەرگرم کاردانەوەکانی ئەوان و فیدباکەکانی ئەوان و هەموو ئەو دەستکەوتانی کە هەمان ئەبێ قازانجی تیا بکەین و خۆت فەرمووت ئەبێ کاتێ بۆ بگەڕێنتەوە ئەبێ سەریعی بکا ئەبێ مەنهەجی بۆ باشتر کا ئەبێ ژینگەی خوێندن خۆشتر کا ئێمە ژینگەمان ناخۆش کردووە هەستەکەم یانی نازانم هۆکارەکەی چییە و بەڵێ ڕاستە مامۆستا ڕێباز ئێمە ڕەنگە من خۆشم بەشدار بم لەوە ڕاستە یانی ئێستا نا بەڵام ڕەنگە ڕۆژگارێک دەستم هەبێت لە ناخۆشکردنی خوێندنگە. ئێمە مامۆستا ڕێباز بۆ هەموو شتێک وەک جەنابت فەرمووت ئەبێ ئامراز و کەرستێکمان هەبێ بۆ پێوانەکردن کاتێک من ئەڵێم ئەم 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 شاخی گۆیژە بەرزە. ئەبێ بزانم بەرزیەکە چەنێکە کاتێک وتم 1800 و ئەوەنە مەتر بەرزە کەوابێ بە بە ئالەتێک پێوام بە کەرستەیەک پێوام کەرستێکی باوەڕپێکراو بێ کەرستێکی دەقیق بێ ڕاست بێ ئەو کاتە مەجالێک نایەلینەوە بۆ نیقاش دەرەکەوێ چونکی نیسبەی هەڵە لە توێژینەوەیا نیسبەیەکی دیاری کراوە بۆ ئینسانیەکان سەد نزیکی سەتا چوار بۆ پێنجە و لەمانی تریش کەمتر لە لە زانستیەکان کەوابێ مامۆستا من وەک تۆ فەرمووت ئێمە بەبێ ئەوەی پشت بە توێژینەوە بەستین بەبێ دەست بەرین بۆ کەرستە و پێوانەی جیاواز هەستاوین پرۆسەیەک ئەکەین کە پرۆسەیەکی ژیانیە من چەنێ لە تەمەنی مناڵێکە بەم لە چوار ساڵی و پێنج ساڵیەوە کە چێتە باخچە هەتا نزیکی 20 22 ساڵی ئەگە زیاتریش نەڕۆ یانی تەقریبەن بە تەقریبی 18 ساڵ بۆ 20 ساڵی تەمەنی کەسێکە بەم لەکەیە لە جوانترین ئەو کاتەی کە کە مەفروزە خۆشی ببینێ کە کە ڕاستتر وایە چێژ ببینێ گەشە بکا یعنی تۆ قەت تێبینیت کردو کۆمەڵگای ئێمە من و تۆ کامیرەکە بەرینە دەرەوە تەمەشا بکەین لەم سەری شەقامەکەوە تا ئەو سەری شەقامەکە من گرەوت لەگەڵا ئەکەم هەرچەنە حەزم زۆر بە گرەو نییە بێ بە توێژینەوەیش بکەین بڕوا ناکەم لە سە کەسا دوو کەس ببینین زەردەخەنە بکە. ئێ بۆ بیر لەوە ناکەیتەوە چی جل بکڕی ڕەنگت دەست ناکەوێ ڕەنگی سوور یەکسەر مەعنایەکی هەیە مانگی نازانم ڕەنگی چی و چ مەعنایەکی هەیە لە کاتێکا گوزارشتە لە من لە بارودۆخی دەروونی من من حەزم لەمەیە. دەی کەوابێ ئەمانەیە کە عادات و تەقالید و توێژینەوە وای بێ توێژینەوە کۆمەڵێک شت کە پێم وایە ڕاستە کردوومە و جێبەجێم کردووە لە کاری مامۆستاییم لە کاری پزیشکیم لە کاری یانی من برادەرێکمان هەبوو کەسێکمان هەبوو کاری یاریدەدەری پزیشکی ئەکرد ئەوە تەبعەن زۆر بەڕێز بوو زۆر خۆشمانەویست بەڵام کارەکەی هەڵە بوو یەعنی من و تۆ ئەگەر هەر نەخۆشیەکمان بوایە شتێکی هەبوو پێیان وت تێکەڵە تێکەڵە هەموومان لە خۆمان ئێستا ناوە. حکومەتی ئەم ئەم وڵاتانەی ئەم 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 نا ڕۆژهەڵاتی ناوەڕاستە وی خۆشمان یەک عەیبێکمان هەیە ئەوەی تێکەڵەمان لێدەن تێکەڵە ناکرێ مامۆستا شتی وا یەعنی لەوانەیە بۆ وەقتی گرینگ گرینگ بێ بەڵام لە کۆتاییا بۆ تەمەنێکی دوور و درێژ زیانێکی زۆر گەورە ئەکەوێتە سەر من من بۆ باسی ئەو زەردەخەنەیەم کرد ئەو چەند ساڵەی کە لە تەمەنی ئێمە ڕۆیشتەوە مامۆستا ڕێباز بەشێکە لە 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 ژیانی من کە زۆر گرینگ بووە مامۆستا تێیدا بەشدارە لەوەی کە من پێنەکەنم دایباب بەشدارە تیایا کۆمەڵگە بەشدارە وڵات و حکومەت و عادات و تەقالید و کەڵچەر و هەمووی بەشدارە کە نەبوونی توێژینەوەیەکی دروستە کە من چی بکەم مناڵەکەم دڵی خۆش بێ یەعنی من لە تۆ ئەپرسم کاتێک ئەچم ئەلف با جیم دالی فێرەکەم ب ت شی فێرەکەم بە مناڵی من یەک و یەکی فێرەکەم ڕەنگی سارد و گەرمی فێرەکەم، نۆتەیەکی مۆسیقای خۆشی فێرەکەم بۆ ئەم مناڵە، بۆ بە چێژەوە نەبێ، بۆ بە خۆشەویستیەوە نەبێ، نازانم من هەستەکەم مامۆستا و قوتابی زۆر یەکیان یەکیان ئەگەر لە لە عاما خۆش بێ بەڵام لە ناو پۆلە ئەو خۆشەویستیە نادۆزمەوە مامۆستا ڕێباز هەستی پێ ناکەم تێبینی ناکەم کە فعلەن یەعنی ئەها من پێت ئەڵێم کە کەسێک جاران کە ئیشێ کرد زۆر بە چێژ و خۆشیەوە ئیشێ کرد ئیشەکەی کرد خواردنێکی دروست کرد بە چێژ و خۆشیەوە کۆبوونەوەک بوو بە جۆرێک ئەو چێژە نابینم لە پۆلا هۆکارەکەشی چییە مامۆستا تدریب نییە ڕاهێنان نییە توێژینەوە نییە هاوکاری نییە پەیوەست بوون نییە، چاککردنی ئەم بارودۆخە نییە، بەڵکو خۆمان داوەتە دەست قەدەر. مامۆستا من من نایشارمەوە زۆرێک لە هاوڕێکانم و خۆشم زانکۆمان تەواو کرد پێمان وت بەرە مامۆستا باشە من ببم مامۆستا چی بکەم؟ وتیان فڵان زانست بڵێرەوە جوگرافی بڵێرەوە جوگرافی بڵێرەوە من ئامادە کرام بۆی جوگرافی بڵێمەوە مامۆستا ڕێباز بەس ئامادە نەکرام کە جوگرافی چۆن بڵێمەوە ئامادە نەکرام کە قوتابی کێیە ئامادە نەکرام کە پۆ ڕەنگە بڵێت نا کۆلیژی پەروەردەکان ئەو شتانەیان فێرەکرێن نە بەخوا مامۆستا دوو وەرەقە و مەلزەمەیەکیان دەنێ لە ئیشەکە لە زانکۆش لە بەینی لەبەرکردن و تەسبوو خستنە سەر وەرەقەی.